گەلەک جارا مشکیلە مە هەمی ئەڤەیە یعنی مە گەلە جارا باوەری بنەتیجێ تاقیگە هانینەت گەل ڕێزێ یعنی ئەڤە بوو چ ڤەدگەڕیت ئایا ئەف جیهازێن کو لە تاقیگە دهێنە دانان یەن پرۆفشناڵ نینەن یان ژی نە؟ وەعیا مە هەند ناخوازیت کو ئەم بێژین کو مە سیقە پێ نینە کو گەلە جارا حەد نەبوونا قەناعەتێ ژی گەلە جارا تیلقائیەن ئوتوماتیکی کاریگەری سەر نەفسا مروڤی دکەت کو مرۆڤ نەتیجەکێ باش نەوەرگریت. کۆمەڵێک فاکتەر هەیە ینی ئەوەی شی بکەینەوە. یەکەم خاڵ ئەوەیە من زۆرم بیر لەوە دەکەمەوە دوو تاقیگەت هەیە، تاقیگەیەک کابرایەکە دکتۆرای هەیە لە بواری تاقیگەی، تاقیگەیەکی یەکێکە تەنها دەرچووی پەیمانگایە، هەردووشی پێی دەڵێن تاقیگە، خەڵک دەچێ، بەڵام ئایا بە کەمە باوەڕ بکەین؟ کامە باشترە؟ مەبەستمان نییە کە ئەوەی خەریج پەیمانگای لێ نەزانێت، بەڵام شتەکەی پێ دەڵێن interpretation of result، تەفسیری نەتائیج. مەرجە ئەوەی کە تەفسیری نەتائیج دەکات بەلای کەمی ماستەرنامەیەکی بێت لە بواری تاقیگەی، دکتۆرایەک یان پسپۆڕ پزیشکێک بێت لەو بوارەدا، بۆی بتانی background ێکی theory دەربارەی تێستەکان هەبێت. فاکتەرەکانی خەڵک، ئەو فاکتەرانی کە بەرپرسن لەوەی کە خەڵک متمانەی نەبی زۆر، یەک لەوانە کێشێکی خەڵک سەقافی ڕۆشنبیر، یعنی ڕۆشنبیری تاقیگەی، یعنی بەشێکی بواعیەکە دەگەڕێتەوە. بۆ نمونە ئێمە کۆمەڵک ئامێرمان هەیە، هەر ئامێرێک normal range ی جیاوازیان هەیە. بۆ نمونە من بڵە فاسەی شەکرە دەکەم بە جیهازی Cobas ڕێژەی تەبیعیەکەی جۆرێکە، بە جیهازی ماندەری شتێشترە، بە جیهازی شتێشترە. ئێمە تەنها تعامل لەگە ئەرقام دەکەین. دەرەوێت بۆ نمونە دەرێ تێستەکەی من 140 بوو، بەڵام لە شوێنی 160 بوو. نارێ لە 140ەکەی من لە مەدای range ی ئەو جیازە normal ە، 160ەکەش normal ە. کەواتە یەکەم جار ئاشنا نەبوون بە ڕۆشنبیری تاقیگەی. خاڵی دووەم ئەوەیە، یعنی دەسەوە دابنین، ئەوەیە کە نەبوونی quality control لە تاقیگەکان. هەنی مەرجە هەموو تاقیگەیەکی پێشکەوتوو دوو جۆرە quality هەیە، quality ناوخۆ، quality دەرەوە. باز لە quality ناوخۆکە دەکەم. هەرجی ئامێرێک دەبێت بەردەوام calibration بکرێت، ئەوانەی کە تاقیگار تێدەگەن quality control بۆ بکرێت، positive و negative لەگەر هەر کۆمەڵێک run بکرێت بۆی بزانین تا چەند دڵنیای لە ئامێرەکە. ئەوان تا یعنی ئێستا وەرەو ینی پێشکەوتنێک ڕوویدا لە کوردستانیش بەڕاستی، بەڵام نەگەیشتە ئەو ئاستەیە کە ئێمە بتوانین هەموو تاقیگەکان برین جێ متمانە. ئەوش کۆمەڵێکی ڕێنمایی خۆی هەیە. یعنی ئێمە دەبی هەر کاتێک تاقیگەیەک بچێتە international بوون، نێودەوڵەتی بوون، کۆمەڵێک ڕێسای هەیە. ئێمە بەڕاستی هەموو تاقیگەکانمان من نەبوونەتە international، نەبوونەتە تاقیگەی نێودەوڵەتی. بۆیە کە من بۆ نمونە لە هەرێمی کوردستان بەڵێ هیچ تاقیگەی ستاندەری نێودەوڵەتیمان هەیە؟ بەڵێ. هەمانە. بەڵێ، لە دەوەکەیتمان لە هەموو نامێ بەڵێ ئێستا دروست بوونە تاقیگە هەیە لە ژێر ڕکێفی license ی نێودەوڵەتی کار دەکەن. ئێمە وەکو تاقیگەی نەخۆشخانەی میهرەبانی لەو قۆناغەدا دەستمان پێکردووە، لە ژێر سیستەمێک ئیش دەکەن کە پێ دەڵێن Randox، کە مۆڵەتنامەی ئەوروپیە، کە هەر کاتێک ئەو مۆڵەتنامەت هەبوو تێستەکان باوەڕپێکراو دەبن و بچێت هەر وڵاتێک شتێر ئەو تێستانە بی بۆ دووبارە. گەلێک باشە.